ڕۆژهەڵات سڵاوتان لێبێت. سڵاو بۆ سەرجەم شار و شارۆچکەکانی ڕۆژهەڵاتی کوردستان. سڵاو بۆ هەر چوار پارچەی کوردستان. ڕوحی ژینا شاد. هاوخەمی خانەوادەی ژینین. ژینا خوشکمانە. ژینا دایکمان بوو. ژینا کەس و کارمان بوو. ئێمەش ئەبێ هەموومان هەست بۆ ئازاری خانەوادەی ژینا بکەین. ژینا ڕەمزی بەرخودانێکە کە سەرەتاکەیەتی. ژینا داوای ئازادی ئەکا، ئازادی بۆ ژیان، بۆ ژن، بۆ دایک، بۆ نیشتیمان. ئێمەش هەموومان درێژە پێدەری ئەو خەباتە بین، هەموومان پشتیوانە بین. با پێکەوە هەموومان دەنگمان بخینە پاڵ دەنگی خانەوادەی ژینا، دەنگمان بخینە پاڵ دەنگی ئازادی خوازان. با پێکەوە دژی تاریکستان خەبات کەین. دووبارە ژینا ڕۆحت شاد. ڕۆژهەڵات هەرگیز ڕابردوومان لەبیر ناچێ و لەگەڵتانین. سپاس.